خۆشەویستانی کورسات نیوسڵاوتان لەبێ لەگەڵاو کارانم بەیەکەوە پانۆڕامەیەم شەوتان پێشکەشەکەی ئەمڕۆ یەکی شەش یادی دامەزرانی یەکێتی نیشتیمانی کوردستان بوو. لە هەموو لایەکەوە پەیامی پیرۆزبایی و هەڵسەنگاندن بۆ خەباتی یەکێتی نیشتیمانی کوردستان دەکرا وەک هێزێکی کاریگەر لەسەر ئاستی عراق و هەر چوار پارچەی کوردستان. ئێوارەی ئەمڕۆژ بافڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لەبەردەم هەزاران کەس لە ئەندام و لانگرانی یەکێتی نیشتیمانی کوردستان وتی یەکێتی نیشتیمانی کوردستان شانازی بەوە دەکات کە هەمیشە سازشی نەکردووە و تەنەزول ناکات لە پێناو مافی گەلی کورد لە هەر چوار پارچەی کوردستانی پیرۆز و ئێستا ئێمە سەرقاڵی ئاشتین و هەمیشە شانازی بە خەباتی یەکێتیەوە دەکەین لە پێناو پرسە نەتەواتیەکان. بەرنامەی پانۆڕاما گفتوگۆ کات لەبارەی ڕۆڵی یەکێتی نیشتیمانی کوردستان لەبارەی پرسە نەتەوەیەکانەوە بۆ هەر چوار پارچەی کوردستان توانیوێتی خزمەتێکی نەتەوەی بکات یان توانیوێتی هاوسەنگ بێت یان هاوتەری بێت لەگەڵ خەباتی نەتەوەیی کورد لە پارچەکانی دیکەی کوردستان. میوانەکانی ئەم شەوی پانۆڕاما بەڕێز هۆشنگ دەروێش نوێنەری ئەنجومەنی سووریا دموکرات کاکۆشنگ بەخێر بێ. زۆر سپاس دەکەم. هەروەها بەڕێز فەخری ڕۆنی سیاسەتمەداری باکووری کوردستان بەڕێزیشتان بەخێر بێت. کاکۆشنگ لە یادی یەکێتیدا هەڵسەنگانی ئێوە وەکو ئەنجومەنی سووریای دموکرات وەکو کەسایەتێک وەک سیاسەتمەدارێکی ڕۆژناوی کوردستان چییە؟ زۆر سپاس دەستپێکێ سپاس سەرم دەرفەتە هەر زۆرژی پێم خۆشە ڕۆژێکی وا میێوانێوە مێ دوای 5 ساڵ خەباتی یەکێتی نیشتیمانی کوردستان بێگومان ئەو خەباتە ئەم توکارم بێژن یادی بخێر بێ جەنابی مام جەلال بەرا ئەم بێژن ئەو چرا گهێوایی بۆ هەر ملەتێ باشووری کوردستان هەر بۆ هەموو پەرچەکانی کوردستان ژی داگەرسان ji bo her em pîrozbayî bo yekîtî niştîmanî Kurdistan rêkekin û her silavekî germ jî ji bo canî pakî fexametî Mam Celal jî ekin. Zanî bo yekîtî niştîmanî Kurdistan bi taybet bera toskî lêre bo Rojavayê Kurdistan ser bû estim. Çimko zor xalin giring heyî bi tesewirên pêwîst e em rûm bikin yanî. Mam Celal rolî bi taybet Rojavayê Kurdistan yekîtî niştîmanî Kurdistan beramberî Rojavayê Kurdistan rolekî zor gewre hebû. Li bîrman nere yekem partiyên siyasî gel Rojavayê Kurdistan hat damezrandin dewrekî her fexametî Mam Celal hebû di nûsînê ew programî ew hizbe de ta twanin bilin yanî di newetekan jî katî Mam Celal serdanî her Sûriya kir ziyatir partiyên siyasî her serdanî Mam Celal kirdin li gel dadnîştin alûgorî bîrî çinasî helay heba eda xwendinî siyasî Mam Celal çûn teamül gel wezeke bîkin neykin eme hebû. Taban duwayê ew jî beşek baş ji partiyên siyasî û sekretêrên partiyên siyasî Rojavayê Kurdistan her serdanî başûrî Kurdistanê kirdin û bi taybet li Slêmanî li bîr mil 2004-2003 her qom lêre bû mewkate. Zoriyan serdaniyan ew kate cenabî lê Qeleçolanê kirdin. Hezekim bilêm yanî ta twanim bilêm Rojavayê Kurdistan ew kat wa diyar bû ziyatir kesî wilo müteessir bûn bi nehcî yekîtî fikrî Mam Celal menawiyan dabû wilo nuxbe bûn kesî ronakbîr bûn kesî ekademî bûn. Taban li cagirbên li ser merhelê dî qise bikim tesewirî min eme giring e. Yani 2004 xweman hemû li bîr mane raperînî Qamişlû katî intîfazeyê Qamişlû 2004 bû li bîr man nere yekîtî niştîmanî Kurdistan û her cenabî Mam Celal bû yekem ew kat talîmatî xwe da tedî telebê xweman hebûn fesl bûbûn li Camîeyê Dîmeşq ew talîmatî Mam Celal bû yekser her kes bi ixtîsasî xwe li Zankoyê Slêmanî qebûl bibe ew kat qerarî ewe bû jî ew telebe şûniyan li daxilî bo telebekan bibe û ew kate jî her wek yanî alîkarîkî sekretariyetî cenabî Mam Celal jebû bû ew telebe twanibin jiyanî xwe çûn birê dibe bibin. Em kate em xalane min qise ekim çûnku wirde bên ser li bîrman nere duwayî bi tesewirî min krîza Sûriya û ezma Sûriya 2014
يعني هەموو کەس ناتوانانی بوو ئەو هەنگاو بدا ینی یەکەتی نیشتیمانی ئەو هەنگاودا 2014 کاتی گێ خۆسەریا باکوور و خۆسەری ڕۆژاوای کوردستان هات دامەزراندن ئەو کات شکە خۆمانمە لێرە لە سلێمانی پاڵاس ینی کۆنگرێکی ڕۆژنامەنووسی دیمە ئەلان کرد مە ناوی حکوومەت جیوتی چییە یەکەم کەس یا بڵێن زۆر گرنگ بوو بۆ تۆ گوت شەرعیەتەک وەرگرە زۆر گرنگ بوو لای مە نونەرایەتیەک خۆسەر ببە ینی لکوبەل سەر ئەم عەرزە نونەرایەتیەک هەبە یەکەم شاندی ئەو حکوومەتەی خۆسەری سەردان کرا بۆ سلێمانی بوو یەکەم پێشوازی فەرمی بۆ کرا یەکتی نیشتیمانی بوو یەکەم نونەرایەتی بە بەریاری مەکتەب سیاسی ئەو کاتە یەکەتی نیشتیمانی بوو بۆ نونەرایەتیا خۆسەر بۆ باکوور و ڕۆژهەڵاتی سووریا کرد ئەمانە هەمە تشتن ینی دوێن بێن نووسن 2012 بیرمان نەڕۆی داعش هێرشی سەر کۆبانێ خاڵێکی زۆر ینی قۆناغێکی زۆر حەساس بوو قۆناغێکی ینی توانم بڵێن 15 خاکی کۆبانی ئەو کات نەما بوو چاوی خۆمان هەموو سەر بوو شخوا دژمنانی کوردی چاویان لەسەر بە دووتی کۆبانی کەوت بەیانی ئەکەوە ئێوارە ئەکەوە ئەو کاتی مەسیریدا و حەساسدا خۆمان هەموو زانین یەکتی نیشتیمانی بڕنگێکی ئەشکەرە لەسەر ئاستێکی فەرمی یارمەتی کرد هشت گووا گۆڕانکاری کتێکە بە میزانی عسکەریدا ئەوە گرنگە خاڵێکی دژی شخوا ئەوەژی گرنگە ئەوژی بەرچاوی خۆمان دوێ لە بیرمان نەڕوە ینی یەکتی نیشتیمانی ئێستاژی بەردەوام ینی مەسلەی مەتاری سلێمانی مەسلەی نونەری یەکتی ئێستا لە تورکیان نییە ئەم هەلوێستانە هەموو ji ber یەکتی نیشتیمانی کوردستان هەلوێستی خۆی کوردستانی لەسەر ئاساسی ئەرکێکی خۆی کوردستانی ئەبینە ئەرکێکی خۆی ئەخلاقی ئەبینە نە پرۆپۆگەنداکی ئەلامیەکە نە پرۆپۆگەنداکی بۆ بەرژەوەندیە خۆی حزبی تەسک ئەەکە بۆەوە ئەبینەن بەردەوام هەر باجێکی قورسەدە بەردەوام هەر باجێکی قورسەکە دەیەکەتی نیشتیمانی کوردستان تەسەوری من ئەم نەهجەر نەهجی جەنابی مام جەلال بوو ئێستاژی ئەبینن ئەم قۆناغەدە ینی کاگۆشنگ باسی ئەوەت کرد کە بەشێک لە نخبە وەلایان بۆ سیاسەتی یەکێتی وە سەرۆک مام جەلال هەبووە لە کۆندا یەکێتی نەی دەتوانێت ئەو کاتە حەزبێک دروستکە کە تابعی خۆی بێت لە ڕۆژاوای کوردستان و بۆ مەرامی سیاسی و بیری تەشتی حەزبی خۆی بەکاری بهێنێت زانە مەیزاک زۆر گرنگ هەبوو ئەم مەیزە تا ئێستا بەردەوام یەکتی نیشتیمانی دەیە کەسی بزرەی ئەم یعنی فکر و ئەم نەهجە و ئەم ڕێبازەدانی مام جەلال بوو مام جەلال دوتی خۆم ینی وەک ئەرکێکی من بەری ئێستاوتی کوردستانیە ئەخلاقیە بەرامبەری پەرچەکانی کوردستانی دی ئەکم بەڵام زەرفتان هەیە وەزعێکی خۆتانی تایبەت هەیە خۆتان ئەزانین چ گونجاوە چ نەگونجاوە چی یارمەتی بە ئەکم چ پاڵپشتم ئەکم نەسیحەت ئەکم تێکلیم علاقاتی می سەراستین ناودەوڵەتی سەراستین هەرێمی هەبێ توانم تێخم خزمەتی بەشەکانی دی ڕۆژاوای کوردستان لێ هیچ شێوەی ڕۆژێک ڕۆژان نەوتی دەوێت خۆتان سیاسەتی یەکەتی نیشتیمانی کوردستان دەندری ڕۆژاوای کوردستان بجیجی بکەن ئەوە زۆر گرنگە ئەوە زۆر گرنگانی ئەوە خاڵێکە براستی بۆ دائیمەن ینی مەدقەت ئەدا کەسی بەراوا بڵێم ینی حەز ناکەمەوە بڵێن بەس بڵێن جغرافیای ئەواگە سەوز بوو چ کەسی کاری سیاسی ئەکرد تا گونونەرێ پارتیک بەردەوام دوتی خۆمان ئازاد حەز دکم ئازادم چ بۆ خۆ ئەڵێم کەس نیەر سەرسەرم بڵێ ئەوە بکە ئەوە دەرکە ئەوە بکە ئەوە زۆر گرنگە ئەو هەموو ئەگەرە فکری مام جەلال بیری مام جەلال ینی کابراایەک بوو قیرائی خوێندنی هەر قۆناغێکی خوێندنێکی تازە هەبوو زۆر تەبان نمونێ ینی ئەم پیا نەخۆم تەقییمەکەم نا زۆر کەسانی سەراستین ینی 2012 بوو بیرمە ئەوە گرنگە لە دانیشتنی پارتیەنمەی سیاسی میێوانی وەزارەتی خارجی نێروجی بوون تقریبی حوت پارتیەن سیاسی بوون مستشاری تایبەتی تۆنی بلێر هەبوو مستشارێکی ئەمریکی هەبوو مفاوزێکی زۆر بقووەت هەبوو ڕۆلی دەوری تەفاوز دناو حکوومەتی جنوب ئەفریقیا و ماندێلات هەبوو ئەو کاتە خۆیانژی بەشدار بوون دناو قسەدا بوو بەحسی یەکتی نیشتیمانی و کوردستان و عێراق و کێشەی عێراق و ینی مستشاری تۆنی بلێر قساگی زۆر جوانوتی وتی لایمە وتی نەبوونی ئەم پیاوە خۆمان زێ بترسن منوتی بۆ قسەی بترس تێنێکشتمیانی وتی نەبوونی ئەم پیاوە خەلەلەک ئەکە ناو عێراق
خەلەلێک ئەکەن ناو علااقاتی کوردی هەرێمی و ناودەولەتی وتی نەبوونی ژ نەخشە مەشهدی سیاسی لایمە جێ بترسە و بڕاستە ژی دوایی گمام جەلال ینی کۆچی دوایی کرد مەسیر کرد گۆڕانکاریک بڕاستی سەراستی عێراق و هەلێمی زۆر خەلەل کەت علااقاتە زۆر باشە کاکۆشنگە گەڕم وڵات بەڕێز کاک فەخری هەڵسەنگاندنی ئێوە بۆ سیاست و پێشواژەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە بەرامبەر پارچەکانی دیکە چیە بەڕێستان وەک سیاست مەدارێکی باکووری کوردستان بەڵێ یەکەم من پێنجەمین دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان پیرۆز دەکەم ji بۆ هەموو gelek Kurd û Kurdistan pîroz bîtin Rihê Mam Celal şad bîtin bi rastî yekîtî di her çar parçeyê Kurdistanê ji bandorê ser gelek Kurd heye ema xelkê Bakur nêzik da siyasetê yekîtî û siyasetê Mam Celal me dişopand rastî salên nehwêdan 2000 li bîra me naçê dema devletê dagirkerê Tirkiye de gote Mam Celal yekîtî PKK li wê derxînin yanî teslîmê me bikin Mam Celal qiseyekê hebû ême zor zor pê serbez xweşhal bûn de got min yek pişîleyê Kurd jî nade me dijminan hemû gelê Bakur em bijin 20 milyon gelê Bakur pê vê qiseyê Mam Celal serbez bû şanaz bû li ber wê ji bandorê Mam Celal rastî li Bakur rolekî mezin hebû wek tê zanîn salê 1903 agirbestê PKK li gel dewletê Tirkiye kirî navbenkar birêz Mam Celal bû rehmeta Xwedê lê be rolê wê zêde bû Mam Celal keseyetek parçeperest nebû hizperest nebû rastî Kurdperest bû her çar parçe Kurdistanê de parastin bandorê ser gelê Kurd hebû kî derê Kurdekê azarekî heba Kurdekê nexweşiyek heba Mam Celal hezî bû ew çareser biketin bedaxa daxawa wefatê Mam Celal bo em bêjin Kurdê Bakur evekê ne erênî ava kir yani em bêjin çend sale pêşengekî nebû em bêjin navbeynê devleta Tirkiye û PKK da navbeynkarî biketin bo karê aştî Mam Celal her dem ew seknê xwe berdewam dikir دوای Mam Celal jî birêz Bafil Telebanî ji helwest û seknî her li gel Kurdê Bakur e gel Kurdê Rojava ye Kurd pê xweşhalin pêşerojî jî her ew gelê Kurd benda yekîtî ye Yekîtî Niştimanî Kurdistan be serokatî Bafil Telebanî ew sekin û helwestê bo Kurdperweriyê berdewam bîtin rastî jî rolekî girîng heye yekîtî ئەمڕۆ ئێوارە سەرۆک بافڵ وتی کاک فەخری وتی ئێمە شانازی ئەەکەین کە لە پرۆسەی ئاشتیشدا ڕۆڵی خۆمان هەیە و بە هیچ شێوەیەک ئەو هەموو باجەی بداومانە ئەو زەختەی لەسەرمانە بەڵام تەنەزول ناکەین لە بەرامبەر ئەوەی بچین خوێنی برایەکی خۆمان بڕێژین هەڵسەنگاندنی ئێوە نەڕێنی ئێوە بۆ ئەو هەڵوێستەی سەرۆک بافڵ چییە کە لە یادی یەکێتیدا ئەمە باسەکات بەڵێ بەڵێ بەڕاستی jî Yekîtiye Niştimanê Kurdistan hiç katekê berjewendî hizbî pêş ew jî gotim neparast. Devletê Tirkiye teqrîban 4 sala li ser baregehê Silêmanî ambargo danaye zextê ziyatir jî serkirine. Çi şêwazê li ser yekîtî kiriye yekîtî paşa pênga nehewitiye. Her gotiye min wek birêz Bafil Telebanî got tenezül tiştî wisa nakem. Li ber ew seknekî netewperwerî ye, seknekî şoreşkerî ye. Ême twanin pîrozken tiştek dî nabêjin yani ew helweste pêwîst her çar parçe Kurdistanê hemû hizbê Kurdistanê destetar jî li gel parçeyê dî seknekî netewî hebîtin. Katên ew yekîtî netewî bête durustkirin bi rastî dijminê me jî zêde naşin ser me dabîn. Li ber ew ême yekîtî û birêz Bafil pîroz dikin serkeftin jê dixwazin em hiç katekê me gumanek me nebûye li ser yekîtî acaba yekîtî li gel dijminê Kurdan têkiliyekê danî an ji bo berjewendî gumanek nebûye katê li gel Bakuriyekê siyasetmedar bîtin hemalatiyê Bakurî bit li gel kê qisekê basê yekîtî bike bes ew bas deket ême pê şana serberzin bi seknê Mam Celal bigire ta êsta birêz Bafil helwestekî sek û pratikê wan her tim bo berjewendî gelê Kurd û Kurdistan bûne li ber ewa jî dubare pîroz dikim yekîtî serokatî yekîtî helwestê wan seknê wan bo berjewendiyê gelê Kurd û Kurdistan e heman demê de bo başûrê Kurdistan jî xizmetekî zor mezin kirine berjewendiyê biçûk tenezül nekirine mafê Kurdan li hemberî devletê em bêjin hemberî hikûmetê Iraq navendî her daîm parastine em siyasete wê Kurd ser bêxetin wê Kurd bete asla azadiyê wê bêguman bandorê xwe ser Bakur Rojava Rojhilat jî biketin
پێشەرۆژێژی هەمان شێوە وەک بانگەوازی دەکەن بۆ هەموو حزبên کوردستانê بۆ پارتی دموکراتی کوردستانێژی کورد ما کوردستان نکردە چارپارچە دژمنê me کوردستان kirine çarparçe dilê her kurdekê de Kurdistan yek e em wê şêwazê nêzik dibin yekitî jî wê şêwazê difikiritin pratikê xwe siyasetê xwe ser vê esasê pêş dêxit serkeftinê jê re dixwazim. بەڕێز فەخری یەکێک لە دیدارەکان لە شاری هەولێر و لە دیداری یەکێتیش لە یەکەم دیداری یەکێتی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان وتی ئێمە 40 ملیۆن کوردین ئەگەر هەمومان یەک بگرین کەس ناتوانێت مافەکانمان پشتگوێ بخات کەس ناتوانێت مافی ئێمە نەدات چەند گرنگەوە یەکێتی نەتەوەیە پێک بێت کە هێزێکی سیاسی وەک یەکێتی کە ئەمڕۆ 50 ساڵ تەمەنیەتی بانگەوازی ئەوە کە هەر چوار پارچە مەرج نییە هەموو کوردستانی گەورە یەک بگرێتەوە بەڵام 40 ملیۆن کەس باسی مافی کورد بکات. بێگومان ئەوە هەلوەستێکی پیرۆزە پێشەوەش گوتم کاتێ مام جەلال هەوڵدانی هەبوو کۆنگرێن نەتەوەی کوردستان دروستکەن بەداخەوە ژیانی خوا دەستدا ئەم کارەژی تێک چوو پێویستە ئیرۆ کەسێک وەک بەڕێز بافڵ تەلەبانی هەلوەستی دیسا سەر کۆنگرەی نەتەوی هەبیتن بانگەوازی هەبیتن لەگەل بێگومان لەگەل پارتی دموکراتی کوردستان ژی بەس یەکتینینە ئەرکێ پارتی دموکراتی کوردستان جی ئەرکێوان زۆرە لەسەر یەکیتی کوردستان سەر کۆنگرەی نەتەوی کوردستان وەک بەڕێز بافڵ گوتی بێگومان ئێمە 40 ملیۆن کوردن بە هێزن بە قووەتن بە هەر ئالیە سیاسی و لەشکری هەر شێوازێ جوواکێکی قووەتە جواتێکی سەربخۆیە زیرەکە بەس اتفاقی کوردانینە بەس یەکیتیە کوردانینە وەک من گوتی هەوڵدانی برێز بافڵ تەلەبانی سەر وێ یەکیتی دروستکردنی وێ یەکیتیە پێشە ڕۆژێ وەک جەنابەت گوتی لە باکووری کوردستانی ئێستا پرۆژەیەکی چارەسەری هەیە پرۆژەیە چارەسەری هەوڵدان هەیە کێشەی کورد لێ چارەسەر بێت بێگومان دڵ دخوازە کوردستان یەک پارچە بیتن بەس ئێمە توانین ناو هەر چە پارچەنی شێوازن خواستەری شێوازن فەدەرالی کورد ئازاد بکەن ئەوەی ڕۆڵێ ئەرکێ مازن دکەوتە سەر حزبên دەسەڵاتدار وەک حزبên باشووری کوردستان یەکەم پارتی دموکراتی کوردستان دوای یەکیتی نیشتیمانی کوردستان توانن پێشەنگی بۆ ئەو کارە بکەن ڕاستی کورد هەر چار پارچەژی شێوازێکی دموکراتیک شێوازێکی ئازاد ناو ئەو وان دەولەتاندا بژین هەلوەستێکی پیرۆزە. بەڵێ ئەگەر ڕێمۆلات کاگۆشنگ لە خەڵاتی بلا ساڵی ڕابردوو سەرۆک بافڵ لەوێ هەستا وتی من بەنیازی قسە نەبووم بزانام ڕەنگە لەوێ بووبی بەڕێستان ئامادە بووبی وتی من پێشنیازەکەم ساڵی داهاتوو خەڵاتی زێڕینی بلە بدرێت بە شەروان عەبدۆ وتیشی ئێمە هەر کوردین و هەر کورد دەبین ئەمە یعنی لە کاتێکا بوو کە خۆی چەند ڕۆژ پێش کاتەوتی هەموو ڕۆژێ درۆنەکان من سەلامیان لێ یەکەم لە سەری من ئەسوڕێنەوە ئەمە یعنی چی ئەگەێنێت کە خۆڕاستە خەڵکێک هەیە خۆیان پارێزێت دنیا بەڵام لە پێناو مافینەتەوەکەی ئامادێ خۆی ڕوبەڕووی هەموو باجێک هەموو ترسێک بکاتەوە و ئەوە بۆ ئەمساڵ لە خەڵاتی زێڕینی بلەش هەم جەنەڕاڵ کۆبانێەوە فەرماندە عەبدۆ ڕۆحی شاد بێ خەڵاتی زێڕین کرا زانێ یعنی دەبێت زانە بە قوتابیەک ئەگەر مەکتەباک یا مەدرساک وەک مەدرسا مام جەلال دەربچێ لەسەر ئەم فکر و لەسەر ئەم بیر و لەسەر ئەم یعنی خەبات پەروەردە ببێ بێگومان یعنی غەریب نەبینە عجیب نەبینێژی سەردانی ڕۆژاوای کوردستانی کرد و جلێ عسکەری لێ و دەستی خۆخست دەستی جەنێرال مەزلوم و وەستا و ڕسم کرد ئەو ڕۆشتن بخۆە هەموو کەس ناتوانێت و هەنگاو بدە هەموو کەس ئەو کات ناتوانانی بۆ بڕۆشتە لای جەنێرال مەزلوم بوو وەستە و جلی عەلەشکەری لە خۆکە و ڕسمی بگرە یعنی تو بڵێ ئەیان نا وەک بۆ دژمنەکان و تین خۆتان بڵێن ئەیان نا ئەرکیمی نەتەوی چییە بەرامبەری ڕۆژاوای کوردستانەکەم ئەرکیمی ئەخلاقی بەرامبەری ڕۆژاوای کوردستان هەبێت چیەکەم ترسم نەش درۆنە و ترسم نەش کوشتنە و ترسم نەش تەیارەیە فڕۆکە ینی ئەمدا مەسەلەدا بەڕێز تابان سەرۆکی یەکتی نیشتیمانی کوردستان بەڕێز بافڵ تەڵەبانی ئەمە دەڕوونە
ئەمنە وتاری یەکەمە بدەهان وتاری ئەم ڕەنگە وتووە ینی ئەمەژی وەک من وتی بۆ تۆ ینی ئەو بڵێم چی ینی ئەو بەرا من ناوی ئەوژی بکەم ئەو چرایەک دناخی و پەروەردە بووە لەسەر فکری یەکەتی نیشتیمان زوو ئەو ینی ئەو بڵێم بۆ ینی ئەو گڵۆپە ئەو شەوقە ئەو ڕۆنیە زوو ناکوژی ینی چمکۆ لەسەر پەروەردە بووە ئەوە وا فێربوونە چمکۆ منە بەری ئێستا هەندێک نمونەم بۆ تۆانی هەموو کەس توانی بوو ئێستا یەکەتی نیشتیمانیژی توانی بوو پەیوەندی لەگەڵ هێزن پێویست ناکەم بڵێم کینیانی هێزن هەرێمی لەسەر ئاستێکی زۆر باش توانی بوو چ بوو ئیستا مشکلە چیە بجیجی ئەەکەم دبن ناوێ هێزێن هەرێمینە دبن ناوێن بەرژەوەندیان هاو بەشن دبن ناوێ دۆبلۆماسیەتە یا توانی بوون سەد کاری دی من کردبا لە بن و گەل ئەو کەسانە خۆشێرین کردبا لێ نا یعنی یەکەتی نیشتیمانی بۆ چی وتی باجێکی گەورەدا باجەکەی چمکۆ تا ئێستاژی ینی مەتاری سلێمانی ینی بچەندان زەرەری ئابووری تا ئێستا کردیوەتی مەتاری سلێمانی لەسەر ماستە تا بەحسی کۆنگرێ نەتەویژی کرد ئەوە گرنگە بەربانگی ئەمڕۆ گەشتم خۆم لە هۆلەندا بووم جوینێکی گشتی ئەی کۆنگری نەتەوی هەبوو لێ هەموو پارتیین سیاسی ئامادە بوو یەک پارتی سیاسی بتەناخوا ئامادە نەبوو ئەو کۆنگردا ئەوش پارتی دیموکراتی کوردستان بوو ینی مخابن حەز ناکەم وا بڵێن بەسەر ینی نەجاری یەکەم ئەو کۆبوونەوە حاز بەردەوامە ڕۆیم هەموو پارتیین سیاسی ئامادەن بەس پارتی دیموکراتی کوردستان دەدا ئەو کۆبوونەوە ئامادەیە تەبان لەسەر ڕاستەکی بەرژی ئەندامی سەرکردایەتی یەکەتی نیشتیمانی کوردستان حاضر بوون ینی بەڕێز کاکارێز عەبدوڵڵا بوو کاک سالار مەحموود بوو کەسندیژی یەکەتی نیشتیمانی ئامادە بوون دا ئەو کۆبوونەوە دێ پێویستمان ئەم هەلوێست سەرۆک یەکەتی نیشتیمانی کوردستانەدا بافر تەلەبانی پێویستە هەموو پارتیین سیاسییندی خۆدی ئەو هەلوێست من ڕاستە یعنی من ئێستا وتی بۆ تەکاتی جلی لەشکەری خۆ ئەکە و ئەڕۆی لای تجلی لەشکەری لای خۆکە و بڕۆی ڕۆژاوای کوردستان لای جەنێرال مەزلوم بوو وەستە بڵێم لەگەل تۆم ینی تو تەحەداکە تو ئەڵێ من لەگەل ملەتی خۆم من لەگەل ئەو ملەتم تا خوینی خۆشی ئەدەم لەگەل ئەو ملەتم من نە پیاوی تاجری بکەم منە پیاوی بێم سمساری بکەم لەسەر ئاساسی خوینی ملەتی خۆ پەرچەکانێکی دی من دیسە دووبارە ئەکەم ئەڵێم ئەم فکر ئەم پەروەردە بێگومان پەروەردەی و فکرێ جەنابی مام جەلال ژبەر من نەجارێک و دوو جارژی من دیوە ملگەل دانیشتی میژی لەگەل مام جەلال ئەزانم ئەو پیاوە تا چه ئاستە پیاوەکی گەورە بوو ینی ینی بەردەوام خەفەت و برین و هەمێ پارچەکانی دی کوردستان هەر لای بوو جا فەرقی چی بوو جارجار بڵۆ نیقاش ئەبوو ناو خۆمان ینی منوتی مشکلێ خۆمان بەشێکی ینی سیاستمەداری مە هەیە بتەواوی استراتیجیەتی مام جەلال تێنە دەگشت استراتیجیەتی مام جەلال دی سیاسەتدە ینی گرنگ نیبوو وا بێ یەکسەر دەدەم و چاو دووا قسە بکەن نا سیاسەتی خۆ ئەکرد قوناغە کرد قوناغ مەرحەلە ئەکرد بۆ چمکۆ خۆی ji min زیاتر ئاگاداری وەزع خۆم ji min زیاتر خوێندەوە ینی خوێندنێکی دەقیقتر لای هەیە وەزعی سیاسی خۆم ji min زیاتر معلوماتی بەردەست لە گۆڕانکاری چییە بە چ نابە لە منتیقەکە زۆر کەسە بۆ ئەو استراتیژی تەمام تێنە ئەگەشت من دووتی جاران وتی چاوەڕوان کە وتی چوون وتی بەس چاوەڕوانی دەم بکە چون ئەبینن ئەو ئامانجی مام جەلال دویستی بگێ ئەگێ مشکلی خۆمان پەلە ئەکن ینی پەلە سیاست تشک ناوی پەلە نەبوو ئەمەژی پەلە نابە ئێستاژی وەک منوتی هەر یەکەتی نیشتیمانی جێ دڵخۆشیەیە بۆمە بڕاستی یەکەتی نیشتیمانی کوردستان هەر بەردەوامت ئەو ڕێبازە هەر بەردەوامت ئەو نەهجێ جەنابی مام جەلالە ئەو زۆر گرنگە و ئەم خیتابێ ڤیرەنگی وتارێ ڤیرەنگی بەڕێز کاک بافێل سەرۆک یەکەتی نیشتیمانی کوردستان ئەم قوناغەدە دەرەچە بڕاستی لای من ینی من تشتێکی وا زۆر نۆرمال ئەبینم بۆ وەک منوتی چمکۆ قوتابیە ینی قوتابیک بوو مەدرسەی مام جەلال فێری ئەو فکر بووە و فێری ئەو بیر بووە یعنی فکرێ نەتەوی لای سەر هەموو تشتە
فکری یعنی کاگۆشنگەتەوە پێمان بڵێ هەر کەسێک خوێنکاری سەرۆک مام جەلال بوو بێ بە هیچ شێوەیەک لە خەتی نەتەوەی لە هێڵی نەتەوەی لا نادا زانێ بێگومان زۆر کەس هەیە خەڵتی کردووە یعنی نازانی تەمامی جوداییک بکرد ناو استراتیجیەت و سیاسەتی مام جەلال و تەکتیکی دیبلۆماسیەتی مام جەلال ئەم کەسانەی من ئەبینم یعنی متوان ناوی جاهلبوونی سیاسیژی ئەدم وە کاتێک ناتوانن یعنی فتراک ji فترە هەبوو مام جەلال خەباتە خۆی 50 ساڵ و تاریخی مام جەلال و شۆڕەشی مام جەلال جارجار شەر بوو جارجار ئاشتی بوو جارجار ئەوەستا جارجار هدناک ئەکرد ئەم سیاستە ئەم سیاسەتە مام جەلال هەر قوناغێک خوێندنێکی تایبەتی مام جەلال بوو هەبوو ئێستا مخابن ینی ئەوە ژێڵێن بۆ توانێ بم هەنێک بەرژەوەندیە خۆی تەسکی حزبی جیجی بکەم بۆ توانێ بم هەنێک بەرژەوەندی خۆی ئابووری بەرا بڵێم حزبیژی و کەسایەتیژی ئەوە تەسک جیجی بکەم یعنی جینا ئەبینن دبن ناوێن وەک من بەری ئێستا وتی دراوسێنێ دبن ناوی خۆمان بڵێن ئەیا واقعەکە دبن ناوێن وەک من وتی بەرژەوەندیên هاو بەشە دبن ناوێ دراوسێنە ئێنە تشتێک هەیە ناوی خەتی سووری نەتەوینە ئەوە نابێت و تەجاوز بکە ئەو خەتە لا یەکەتی نیشتیمانی سوورە لێ بەڵام تو تەکتیکی خۆی دیبلۆماسی چیەکە بیکە مام جەلال ئەو تەکتیکە ئەکرد بەڵام سیاسەتی و استراتیجیەتی خەتی سوور لای سوور بوو ئەمە ئێستا بەردەوام ئەبینی کاتی کاک بافل خیتابی خۆدا ئەڵێ تەمامەن ئەوەیەتی ینی کاتی بەردەوام تەکید سەر ئەم خاڵانە ئەکە ینی ئەڵێ نەتەوی تشتێک لایمە هەیە ناوی سەوابتی نەتەوینە ئەو سەوابتی نەتەوی خەتی سوورە نابێت تەجاوز ببە زۆر باشە بەڵام ینی کاک هۆشنگ ئێستا ئەمە وەکو لە بەڕێز کاک فەخریشم پرسیار کرد زۆر جاران بە ناوی سیاست بە ناوی دیبلۆماسیەت بە ناوی واقعی حاڵ ینی چین دەستێک دەدەین بۆ دوژمنانی کورد ینی بەڕاستی دوژبنن ناکرێمە بڵین ئەمانە ینی کە قسە ئەکەن هەموو کورد ئەسڕنەوە ینی چەند گرنگێکێکی نەتەوەی هەبێت تێگەیشتێکی نەتەوەی هەبێ ئێمە کەسێک نەوەیەک تازە پەروەردە ئەبێت تێبگات کە ئێمە کوردین و زوڵممان لێکراوە بەڕاستی زانێ بەرا من وشاک یا ڕستەک یا جملاک جملێ مام جەلال وێژم بنەری نامەدە ئەو اختیزالی هەموو تش کرد بوو مام جەلال کاتی گەڕەت لە تورکیا کرد وتی چی وتی پشیلا کوردی چی کاک فەخری گوت کوردی تەسلیم ناکەم مام جەلال وتی پشیلا کوردی تەسلیم ناکەم ئەو قسەی مام جەلال کاتێک بەڵێ پشیلا کوردی تەسلیم ناکەم و ئەو معروف بوو ڕەت بۆ تورکیا بوو یعنی ئەوە وا دیاریکردن تا چ دەرەجە لای مام جەلالی یەکبوون و ڕێزی پارتیên سیاسی یەکبوونی نەتەوەی کورد یەک دیبلۆماسیەی کوردەبێ یەک خیتابی کوردەبێ یەک سیاسەتی کوردەبێ یەک سێر استراتیجیەتی کوردەبێ بێگومان ئەو هەموو هەبووێ کورد قووەت بن لێ بتەسەورا من ئەو قسەی مام جەلالی کاتی وتی پشیلە پشیلەیەکی کورجی تەسلیم ناکەم بتەسەوری من ئەو نەناماک بوو بەس بۆ تورکیا نا بۆ ناوخۆیی خۆمان بەژی ئن و یەک ڕێز بن مەسالی نەتەویدە یەک ینی ئەو کاتەدا احتیمالە زۆر سیاساتن تونتر و قووەتر و بهێزتر سەر مام جەلال هەبە بەڵام مام جەلال هەر وتی چی وتی ئەرکێ خۆی نەتەوی ئەرکێ خۆی ئەخلاقی بەرامبەری پارچەکانی دی کوردستان ناخم سەر بەرژەوەندەیەکانی یەکەتی نیشتیمانی کوردستان ئەوە گرنگە ئێستا زیجادە ئەم قوناغەدە بێگومان پێویستە بۆمە یەکبوونی کورد من بڵێم ئەیانا باکووری کوردستان ئێستا وەزاکی تایبەت هەیە خۆمان نەزانن ئاشتی هەیە و پەیامی بەڕێز عەبدەڵاو جەلان هەیە جەمە ڕۆژاوای کوردستان شخوا ئەمڕۆ شاندکمێ ڕۆشتە بوو شام و دانوستاندن و گفتوگۆ بە وەزعکی حەساسە باشووری کوردستانژی بڵێن ئەیانا موچەیە و نازانم و کێشە زۆر لەگەل بەغا هەیە ڕۆژهالاتی کوردستانژی ئەوژی بڵێن ئەیا گۆڕانکارین دمەنتیقەت هەیە بێگومان چرسکێن ئەو گۆڕانکاری بڵێن ئەیانا لە ڕۆژهالاتی کوردستانەخە بێگومان ئەوەمە پێویستە بۆ خۆمان ئێستا چوار کەس ئەگەر ناو مالێک دانیشن یەک ماڵ بن بۆ خۆر سەر مێز دانیشن وەزعی ماڵی خۆ گفتوگۆ ئەکەن
طيب هەر چوار ئێوەش گفتوگۆتان کرد لەوێ لە هۆڵەندا بێگومان گفتوگوواکی گەورە لەسەر ئەو مەسقالانە بوو لەسەر پەیامێن ئاشتی بوو سەر مەسەلا باشوور سەر مەسەلا ڕۆژاوا سەر مەسەلا ڕۆژهڵات ئەمانە هەموو وتی دەبێت پاڵپشتیک بەردەوام لەسەر ئاستێن سیاسی ئاستێن ڕاگەاندنێ هەنێک کۆمیتە هەمەوتی پێویستە ئەو کۆمیتەژی ئێستان بێن دامەزراندن ئەم گرنگە یعنی کورد بخۆ بخۆت و دانیشە بۆچی من نمونا مالی کوردیان مالە کوردیانی وتی چوار برالیەک مال دانیشن بۆ خۆ مناقەشەی وەزعی مالی خۆمانەکەن چون چوار پەرچەی کوردستان چون ئەو ملەتە بە چەند ملیۆنی کورد هەیە چون سەر مێزێک دانەنیشن بەحسی برینی خۆ نەکەن مناقەشەی خۆ مناقەشەی وەزعەکە نەکەن زۆر باش کاک هۆشنگ دێمەڵێت بەڕێز فەخری من بەسەرهاتێک لە زاری خوالێ خۆشببوو دکتۆر عزەتی مستەفا ڕەسوڵە جێرمەوەتی جارێکیان کە سەرۆک مامجەلال سکرتاریەتەکەی پەیوەندیان پێوە کردم وتیان ئەگەر ئامادە بێت کە لەگەڵمان بێت بۆ سووریا وتی منیش ڕاستیەکەی پرسیارم نەکرد هەرچەند یەکێتی نەبووم بەڵام لەبەر گەورەی مامجەلال و احترام و ڕێزی سەرۆک مامجەلال لەگەڵی ڕۆیشتم بۆ ئەوێت کۆمەڵێک دۆستی ئەوێم هەبوو کە لە سەردەمی سۆڤێت ئەم ناسین بەڵام ئەو مەرامەکەی ئامانجەکەی شتێکی تر بوو ئەڵێ ئێوارەیەک دەمەوە عەسر بەڕێز عەبدوڵڵا ئۆجەلانمان بینی تەنها باس و خواس و ڕێز و احترام و ئەوانە بوو وتی بەیانی سەعاتنەوە کۆبوونەوەیەکمانە بێ لەگەڵ بەڕێز ئۆجەلان ئەو کاتە ساڵی 93 وتی کۆبوونەوەیەکمان کرد بە بەڕێز ئۆجەلانی وت من پەیامێکم لە خوالێ خۆشببوو تورکت ئۆزالەوە پێ وتوێتی پێی بڵێ ئەمەوێت کێشەی کورد چارەسەرکەم و تۆ نێوەنگیرمان بە من هاتووم ئێستا بەیەکەوە هەنگاو بنین بۆی کێشەی کورد چارەسەر بکەم وتی منیش پرسیارم کرد وتم بەڕێز مامجەلال تۆ منت بۆچی بۆ ئەو دانیشتنە بانگێش کردەوتی تۆ نەیەکێتیت نەپەکەکەیت بەڵام کوردێکی دڵسۆز و ڕەسەنی ئەکادیمیت ئەمەوێ ببی بە شاهد لەسەر ئەو پرۆسە ئاشتیە من ئەو کات ساڵی 2011 خوالێ خۆشببوو مامۆستامان بوو ئەوەی بۆ باسکردم من لێرە ئەچمە پرسیارێک لە 93ەوە سەرۆک مامجەلال لەگەڵ خوالێ خۆشببوو تورکت ئۆزال هەوڵیان داوە کە هەردووچیان بە ڕەحمەت بن ئاشتی هەبێت لەگەڵ بەڕێز ئۆجەلان ئێستاش پرۆسەکە درێژە هێ و ئەم ئێوارەیە سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان باسی کرد کە ئەیانەوێ پرۆسەی ئاشتی سەر بکەوێ و کورد بە مافەکانی خۆی بکات هەڵسەنگاندنی ئێوە بۆ ئەوەی کە ئەم مێژوە دوور و درێژە یەکێتی قۆناغ بە قۆناغ لە پشتی پرۆسەی ئاشتیەوە بووە بەێ ڕاستی پرسەوە من هەموو تێناگەیشتم ژبەر و ساوت زۆر بەرز نەبوو کو من نیوای تێگەیشتم بەڵێ لەبەرەوەژی پرسێ جوابێ منجی احتیمالە کێماتیژی ببورن ژبەر و ڕاستی ساوتێ ئینشاڵڵا کێماس نابی بەلکێگەر من پرسێ دن هەن کەرەمکە ساوتێ ڕاستیژی ناوی تاگەر من لێرە سەوت نایەت دەنگ نایەت یعنی کێمە دەنگ کێمە لە 93دا سەرۆک مامجەلال دیگەل بەڕێز عەبدوڵڵا ئۆجەلان ئاخافتیە و گۆتیە من ریسالەک و پەیامەکە بەڕێز تورکت ئۆزالیا هەی و دبێژیت بە ئەم پێکڤە پێواژۆیە ئاشتیە دەبا کوری کوردستانێدا ببینە پێش نەڕیناوە لەوێ تاریخێدا کو لە سەردەما سەرۆک مامجەلالی حتا ئێواریا ئیرۆ کە سەرۆکە یەکێتیان نیشتیمانی کوردستانێت گوت ئەم دیگەل پرۆسە ئاشتیێدانی و دەستێک دەدەینە پرۆسە ئاشتی و نەهاژی دیگەل لایەنێن ئاشتیێت ئاخڤین و دەستێک دەدەینش بۆ سەرکەفتناوی پێواژۆی نەریناوە بڕاستی بەڕێزۆ جاڵان ڕەحمەتی مامجەلال هەمان کاتێدا وەک دۆستانش بوون ژبەر کو هەردووجی فکر و ڕامانێوان سەر شێوازە شۆرەشکەری و سۆسیالیستی بوو لەبەر وێژی دانوستاندنی واژی قووەت بوون مامجەلال ڕاستی رۆلێ هەوێسێ ئاگربەستێ هەوێسێ زۆر بوو تورگوت ئۆزاڵجی بە احترام بۆ مامجەلال دەگرت کاتێ مامجەلال ئێمە جماعەتێک دانیشتبوون کاتێ مامجەلال وەفات کردی بەڕاستیش ئێمە زۆر خەمگین بووم ئەگۆ ئەها کەس نەما کو ڕاستیش بکەتە ناوبەینێ پەکێکە دەولەتی تورکیا بۆ ئاشتی یعنی
مام جلال رولکی گوره هبو دولت در دور ماجی رز احترامی به همبر سیاست مام جلال هبو جبر کو مام جلال براستی کسایت کاتک سکرتر سوسیالیست ناو دولتی جکر کسی که سوسیالیست بود جیان خود سوسیالیست بود پراتیک خود سیاست خود سوسیالیست بود لبر اویجی برجوندی نتا و برجوندی دموکراسی پیشی هر تشت بود این روزی همان تشت پیوسته براستی جی اگر ناو کردان دا سروی حزب کی قوت دستلاتدار بکت نابین دولت ترکیه و پاک که دا وقت یارمتی وقت آشتی پیش بکویتن او پروسه نه ترکیه دچت سریعتر پیش بشتن و زودتر پیش کویتن یعنی هر امبیشن دقیقه جی آشتی پیک نیتن بو جواک کردان بو جواکین گلن در دور کردان دجین هر یک دقیقه جی خطریه جبر کو شهر هنگ جانم هر بردوام دکتن انسان جیان خود دست دادن جبر لویجی پست راستی دوباره بکم برز بافل طالبانی بتن برز مسعود بارزانی بت نچیوان بارزانی بت کسک هز لجنه آوا بکن هز آوا بکن دیپلماسی بکن چه شواز بکن شون مام جلال هلای لوی دست بکن یعنی مام جلال ارکی خواه پیک اینا بس بدا خواهش یعنی دست ندا حتی آسته که اینا ام بجنب 100 ساله دی بو دولت کردستان پارچه کردن درفت نمایه زیادتر کرد بپی بکن قرکرین بکن جبر که کرد نکی پیش کتنه هر آوای وقت پیش درش گفتم عالی سیاسی عالی کمالگاهی عالی سلاح عالی لشکری کرد قوت بونه بس یک کما سکنکی حلوستکی نتوی هر چهار پارچه کردستان حزب کردستان هلوستک نشان دولت امریکا ترکیه بدن نها المشكله قال بغداد جهه کردستانی اگر سکنکی نتوی هبتن امریکا دولت سوریه نچاره هم برای کردان مافی کردان قبول کرد مافی کردان بدنه لبره و تقریبا امریکا بعد خوا 11-12 سال در باز بستر وفات امام جلال والله کی مزنه او 11 سال 12 ساله والایه جه رول امام جلال کس نگرتیه بست ام بار گران امام جلال دا سر پشت خوایناوی آسته نه پیدا برز بافل طلبانی برز مسعود بارزانی نشیوان بارزانی و بار امام جلال بگیرن ببر آشتی و ببر آزادی و ببرن جبر رول حزب باشور به تایبت یکیتی به تایبت پارتی دموکرات کردستان ارکیوان اجی ارکی نتوی اجی و او پیک بینن ام باورن 20 میلیون کرد باکور جی و بر آزادی خواه بچه بگمان تکوشین لازمه بگمان کار و خبات لازمه وقت باکور هندو بینن دم پارتی لای دی ام بجن لای خواه پکه به بو و پروژه چارەسەری سرکفتی بتن به چه دستیوانتین همو دکن یعنی یک روز ام بجن حزب دم پارتی نسکنیه همو روز همو در دور ناو خواهی بگیره و ولات در دور پیوندی دیپلماسی پیش دخن کو چارەسەر بتن بس از هموی دبیجم دیپلماسی ناو دولتی به گمان گرینگه دیپلماسی گل دولت در دور به گمان گرینگه بس یا هر گرین کو چارەسەری پک بینتن یکیتیا گل کرده بله برز فخری کاکوشنگ دبیجیر کو اگر دمالکی دا چار براجی هبن لازم او چار برا پیک و یعنی گنگشا حالی خو مالا خوب کن یم بیشن ام چاب یک بین ام چاب چین پیش ام چاب حتی بحث ابوریا خوب کن نوسا بله ما چار پارچه هر یکی مشکل که های آریشه که های تن لازمه او چار برا او چار پارچه د آلیکی دیپلماسی سیاسی د مالکی د سرمسکی د بهفرا جوینا بکن بهفرا گنگشان بکن جبو حال کردک و هر یک به اختصاص خوب تایبتمندی خو چارەسەر بودا بنین بله براستی مینا که خواه کنگرا روژاوا چه بو هر سه پارچه دیش مینا که همو حزب کردی آلیکاری کردن همو پارچه کردستان آلیکاری کردن که پروژه سرکفتی بود روژاوا همان شد مینا که بدم چند روز پیش و کنگره جنین پارلمانترین کردستان باکور کردستان لی آمده چه بود هر چهار پارچان که پارلمانتری کردن جنان کنگره خواه پیکینا یعنی پیوسته اف کنگره بتن سر جنین پارلمانتر نمینه جنین کرد نمینه پیوسته پارلمانترین کرد هر چهار پارچه یکتیک آوا بکن کنگره درست کن پیوسته ام بجن عالیه چاند هنری یکتیک درست بکن عالیه زمان دا یکتیک درست بکن بگمان چهار برای مالا که دا
ام نابجن مشکلی او برانه پیکه هیچ پسکری که وانینن هر چهار برا برانبر یک رز احترامن یک تشکی ما اویج نتویه یعنی بگو من تدبیجن گوتنا کردانه لگنده که دا یک عائله یک اتفاق بیتن برانبر شهر کی یک شهر اتفاق بین برانبر دولت کی به سرکفتی بین ام جوانا بگم ام هر چهار کرد ببینه یک راستی کرد نه روشلاتا ناوین تو دنخینی روشلاتا ناوین دا هزن فاشلن هزن بسر شواز دموکراسی مافی مروانینن او هزکی قوات بس کردن هر چهار پارچانجی بو مافین گلان بو مافین جنان بو مافین خوازای بس کرد و تکوشنی دمشینن کرد هزکین زندینه بسر پیانه بتوانن گورانکاری گورج بکن بس اگر هزن ناو دولتی وک امبیجن هزن وک امریکا بداخه و روشلاتا ناوین دا لگل مرو نبتن هنکی زحمته جبر کو قوات چک و سیاست ناو دولتی لازمه نه هم بر مینا که بدن بیانی دو بیانی سه بیانی هنج امبیجن نابین او هفته کرد رابن یکتیه کی آواکن اتفاقیه کی آواکن بیجن ما کنگره خانه توی کرد برهنبر دولت سوریه برهنبر عراق برهنبر ترکیه برهنبر ایران یعنی از هیچ احتمال ندارم کس بتوانتن برهنبر او یکتیه بسکنتن او قواته بسکنتن 100 سال کرد هر چهار پارچان مافیاتیه بم پیکرن قتلیان بگیره هر اوی یعنی باکور روشلات روجاوا هر چهار پارچان کمکوژین دجوار سر کرده پیکاتنه یعنی ایدی کرد طاقت نمایه کمکوژی دی راست کمکوژی دی بیتن راست داگرکاری دی بیتن هر چهار پارچان بردل مازن دانه به 100,000 شهید دانه ایدی مرو نخواست سر راستی خوین شهیدان سیاستش بکتن ما فی هیچ سیاست مداره که جنینه برهنبر یکتیا کرد ببت آستنگ برجمندی حزبی بد برجمندی مالباتی بد برجمندی حریمی بتن ما فی حزب کرد نینه کردستان آمازن بکته قربان آوان برجمندی ها یعنی ایدی پیوست هر حزب هر پارچه کردستانی برجمندی خواه بگو ما برجمندی دی ببین برجمندی حزبی جی حریمی جی ببین بس برجمندی نتوی پیشی همویه بتن یعنی برجمندی خواه حریمی امدان عالیه که یکم سر برجمندی نتوی بسکنن مگو یعنی ایدی کرد ما فینینه یک شهروانه که یک پشمرگه که شهید بدتن طاقت نمایه یعنی دایه زیادتر دایه هر بوسته که کردستان بخوینه خندقیه لبره ایدی هزنجی قواتنجی بردل مازنج دانه یک تشکیمه دم نیزی دا حزب بانگوازی بکتی وک یکتیا اجتماعی کردستان وک پارتی دموکراتی کردستان وک پککی وک دم پارتی حزب من روجاوا بانگوازی بکن بیشن ایدی بس امرابن پنگا وک باویجن بر کنگران تویدا میناک بیشم چی از لیدنرم وک اول گوتی یعنی چهار کس مال چهار برای مال دانشتینه یعنی کارن سروی مذاکره کی بکن چه برجمندی ما هکو هم دست نبردن هیچ پارچه که نینه کو بجه والله از برجمندی خو اگر دست بردم کردستان تک بچین نه تشتکی وانی نه سرکفتن هر پارچه که سرکفتن پارچه ایدنه یک قوت دکت حزب دکتن جبر ویجی دوباره از بانگوازی همو حزب کردستان دکم همو سروکن حزب کردستان دکم از وقت کردک ولات پاریس طاقت من نمایه از بو شهیدان بگیریم طاقت من نمایه برای من دوست من حواله من شهید بکوه جبر ویجی بانگوازی بکن پیشروج دم دیار درفت هنه هر چهار پارچه بین گل یک و اتفاقی آوا بکن ام مزگین یک بدن گل هر چهار پارچه کردستان بیشن آها ما یکتی خو آوا کرد من مینا که روجاوا دا زور پیروزه یک حزب در و اینما پدکه بگیره یکتی بگیره پککه بگیره باکور بگیره همو حزبان آلیکاری آخوا نشان دا و گل کرد ام پی سربرزن ام تخازن سربازی آخوا هر چهار پارچه بکنه آستا جوری گەلک سوپاس کاک فەخری دوا سەرنجی کاک هۆشنگ بە تایبەتی لە سلێمانی کە کاچیتە شەقامەکانی سلێمانی کوردێکی ڕۆژهەڵات ڕۆژئاوا باکوور باشوور لێرەیە بە دڵخۆشی باسی پرسەنەتەوایەتەکانەکە وەکو دوا سەرنج بێ بۆ کورتی سوپاس دەکەم زانە جاران وەختێکم سەردانە داخلیە تەڵەبێ مەژی ئەکردی ڕۆژاوە ئەڕۆشتم من سيري أكرد برادرك متي أمكية وتي رفيقي كمي باكورية أبي دي وتي والله رفيقي كمي روجلاتية أبي دي دوتي والله خلقي رانية أبي دي دوتي خلقي قلعة الزية
زانێ کاتی توولشوونێک بێت بوو ئازادی هەست بکە شعوری ئازادیەتێت هەست پێ بکە و کاتی توولشوونێک بێژی کەس نییە سەرسەرێ تۆ بەهێز بۆ تۆ بڵێ ئەوە بکە و کاتی توولشوونێک هەست بکە تا خەلک و ملەتی ئەو ملەتی جادەیانی خەڵکی جادەژی تو بەس ناوی خۆ بڵێ تو بڵێ مەسەرەن ڕۆژهڵاتم یا خەڵکی ڕۆژ ئاوامی دلی خۆشە بە وا گەشە بە تو بخۆل ئەو شوونە خۆ بەعەرزی ئەو شوونەگرەیانی تو حەز ناکە ئەو شوون دووری ئەوەکە بێژی زانێ کات کورتە تا توانە بن زۆر سەر قسە بکەین یعنی وەزعی پارچەکانی کوردستانە یەکێتیی نیشتیمانی و ڕۆلی مامجەلالی کاتی 2023 من لێرە بووم بدەهان توانم بڵێم زیاتری 20 جێگای تایبەتی بەس بۆ ژن و پاراستنی سەر ژن و ڕۆژنامەی بۆ دیفاعی سەر ژن بکە لێرە مندی یعنی مەبەستم زۆر ینی زۆر خاڵندی هەیە ڕۆلێکی یەکتی نیشتیمانی غەیری نەتەوی و پارچەکانی کوردستانی یعنی لەسەر ئاستێن دژی هەیە بەسمەی زۆر زۆرە لێ من دیسە دووبارە ئەڵێم یەکەتی وێ هەر بەردەوامی وابەش بەر ئەو چرا من وتووە جەنابی مامجەلال داگرساند بوو ئەو چراهیم بەردەوامە هەمیشتە گەشە و ئێستاژی ئەم دەبینن ئەو وتاری ئەم ڕۆژی وەک گسەرۆک یەکتی نیشتیمانی بافڵ تەلەبانی وتاری خۆدا دیار بوو یعنی گەلە گەلک سوپاس بۆ بەڕێز سۆشنگ دەروێش نوێنەری ئەنجومەنی سووریە دموکرات سوپاس دەکەم سوپاس بۆ بەڕێز فەخری ڕۆنی سیاسەتمەداری باکووری کوردستان سوپاس بۆ تۆش بینەرانی خۆشەویست لەگەڵ هاوکارانم بە یەکەوە پانۆڕامای ئەم شەومان پێشکەشکردن هەموو لایەکتانەکەین ئەمانەتی خوای گەورە خواتان